خۆشەویستانی ئێمە سڵاوتان لێبێ، بەیانیتان باش. خۆشحاڵین ئەمڕۆش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پێتانەگەینەوە لەم ژینگە و کەشە کراوەیە. توانین بڵێین ستۆدیۆیەکی نوێی تری پرۆگرامی ڕۆژێکی نوێ هەر لە ناو دەستگای میدیایی کورسات. چەندین شوێنمان هەیە کە ئەمەنە ناوازە و جوانن، دواتری شوێنەکانی تریشە بینین. بە قاوە دەستمان پێکرد، زۆر خۆش بوو. بینەرانمان تاوان بێ بەڵام. سڵاو لێ بێت، بەیانی باش. سڵاو، خەریک بوو لە بیرت بچێ منیش. نا بیرم ناچێ، هەر چۆنێ بێم و دوایی گەمەوە لای تۆ. باش، نا مەبەستم بەوەی کە بڵێی لەگەڵ سەحەرم. با منیش بەیانی باشی خۆم لە بینەرانمان کەم، بەیانیتان باش، بە هیوای باشی هەر هەمووتان. بە قسەکەی سەرکۆ ئەمڕۆ لە ستدیۆیەکی تری بەرنامەکەی ڕۆژێکی نوێ لەگەڵتانە بین. هیوامان ئەوەیە کە بەرنامەیەکی زۆر زۆر تایبەتتان پێشکەش بکەین. هەمیشە هەوڵی ئێماوە بۆ بەرنامەکەمان زۆر زۆر تایبەت بێ. جا بەخوا ڕەشەبایە هەڵی کردو، ماشەڵڵای لێ بێ، ماشەڵڵای لێ بێ. من ئەمڕۆ کە هاتم قژم بەردابووە سەرکۆ، بە دڵ و دایەن سۆزان خان دەستی خۆش بێ قژی بۆ چاکردم و قژی بۆ ڕێکخستم. کە هاتمە ئێرە چاوم بە ڕەشەباکە کەوت، بەخوا بە کەڵک نەهات. هەمووی کۆ کردەوە. بە پەلە پەل هات بە وای 2 دەقە بۆی کۆ کردمەوە. تەواو، ئێمە لەمڕۆوە وەکو خێزانی پڕۆگرامی ڕۆژێکی نوێ لەگەڵمانا بن، کۆمەڵێک تەوەر و بابەت و نان خواردنی خۆشتان پێشکەشەکەین. ئێستا وابزانم حازرین کاک نەجیب. با ئایپادەکانمان بەرێ. دەست خۆش، زۆر سپاس. دەست خۆش، زۆر سپاس. ئەوانی منە باش. دەستەکان. لەگەڵمانا بن، ئەچینە ناو پڕۆگرامەوە لەگەڵ هاوڕێکانمان. سەرکۆ با بڕۆینە لای میوانەکەشمان، چاوەڕێمانەکە. جا ئەو خۆی ئامادە کردو، ئێستا پێتان ئەڵێین بۆ ئەو ئامادەکاری خۆی کردووە. سڵاوتان لێبێ هاوڕێیان. سڵاوتان لێبێ هاوڕێیان، چۆنن؟ دەستان خۆش. کاک هێمن مانوو نەبی، کاک کریڤان لەشت ساغ بێ. باشی، بەیانیت باش. بەیانی باش کاک هێمن، سپاس بۆ تۆ. ئەمڕۆ خوانێکی جیاوازمانەیە وانە؟ بەڵێ، جگەرمانەیە، ناوبەنچێک، گورچیلە. نەکەوێت خوارەوە. باشە. چیت ئامادە کردووە؟ جگەر و گورچیلە؟ جگەر و گورچیلەمان هەیە ئەمڕۆ، ناوپەنچکی خۆشی لەگەڵایە لەگەڵ دووگا. باشە، خۆی ئێمە هەمیشە ئەڵێین ئەم خواردنانەی کە ڕۆژانە هەر لە بەیانیانە جگەر و ئیتر ئەچینە ناو کۆمەڵێ دوکانمان هەیە لە ناو بازاڕا و بۆتە پیشەی کۆمەڵێ خانەوادەش کە بۆ نمونە ئەڵێین ئەچین بۆ لای بەڕێز، ئێمە هەر بە ناوەکەی کە خەڵک لەسەر زمانمانە کاک شێرە، کاک شێرەی تەپڵ، خەڵک لە 5ی بەیانیەوە ڕۆ جگەرە خوا لێ. کۆمەڵێ وەستای کەشمان هەیە کە ئەمانە هەر لە باوانیانەوە بۆیان ماوە. کاکێ منیش یەکێکە لەو وەستایانەی کە بەڕاستی دەستاوێکی خۆشەیە، با بۆ شێوە بڕین. جا ئەمڕۆ جگەری بۆ ئامادە کردوین، برژاوێکی خۆشی هەیە، ئێمەش لەگەڵ تابین. دوایی ئێمەش دەستکێشەکەی نەدەستمان و پێمان بڵێ من ئەمێ شتێکم فێرکەیت لە جگەر ئامادەکردن. هەمومان ئەچین بۆ سەیران و بۆ باخ، جگەر شێوازی بڕینەکەی بۆ کەسمان ناتوانین فێربین. ئێوە شتێکەکەن چەقۆکە ئاوا لێکەن ئەیهێننەوە تەنکیەکەن، گۆشت هەمومانی جنین. من هەر ئێستا بێ بسم الله بالەمەوە هەر عەزیەت کێشە جگەرەکە جنکی کە و فێرمەکە کەسی وایە سەرکۆ بە باریکی ئەی بڕێ. نا من ئەو شێوازە تەنکە کاکێ من مەبەستم مەزانێت چۆنە، چکە بۆ دایمیش ئەڵێن لەسەر مقاڵیەکە هیچ هەوایەکی نایە، یەک گەرمیی خۆی ئەم دیوات و بەس. خۆی فەنەکەی لەوایە خۆشی جگەرەکە لە بڕینەکایەتی، خۆ هەموو کەسێکە توانێت جگەرەکە ببڕێ و بیخوا، بەس ناسکی و ئینی جگەرەکە لە بڕینەکایەتی، یعنی هەموو شوێنە ساڵە خەریکی؟ وەڵای من خۆم تقریبا 32 ساڵە خەریکی. خوا لەشە ساغ بێ. بە قوربانە بم. جا زۆر جار لە شاگردیەوە دەست پێکە، هات لەبەردەست وەستایەکە بیت وردە وردە ئیشەکە فێرە بیت و ئیتر خۆی جوانی ئیشەکە لەوایە ئەمەناها قۆناغ بە قۆناغ فێرە بیت، بۆیە بە ناڕەحەتیش فێرە بی. ناڕەحەتی ئەم ئیشە چییە زیاتر؟ ئەوە هیچ دەست و پلە زۆر زوو ئەسووتێت، چەقۆ ئەی بڕێ، چی تری سەختە میشە؟ وەڵا خۆشە، زۆر خۆشە، چونکە میهنەیەکە ئەبێ خۆ حەزی لێکە، یان هەموو کەسێ ناتوانێ هەڵی بژێرێ، بۆنی هەیە ئەوەیە بەزیتر حەزی لێ نەکەی ناتوانی. لە هەفتەکە چەند جار خۆت برژاو ئەخۆیت؟ وەڵا من هەموو ڕۆژێ 2 جارەی خۆم، بەس ئێواران نەبێ لە ماڵەوە شتێکی زۆر بەسیتە خۆمان. سەحەر با کاکێ من هەندێ ئامادەکاری بکات لە جنیشتەکان، ئێمە بچینە دابنیشین هەندێ بابەتێک کە گفتوگۆی لەسەر بکەین. ئەمە گەشاوەتەوە وایە ئاگرەکە؟ گەشاوەتەوە، ئاگری کەمی ئەوێ، بۆ جگەر ئاگری کەمی ئەوێ. دوایینەوە بۆ لای کە یەکی شیشێکی خۆم، بەس با جارێ بچینە ئەوێ، باش نییە؟ بە یارمە هەر وەختێکیش پێویست بە یارمەتی بوو بانگمان کە. سپاس دەکەم سەحەر خان. نەبێت فێرە بین لێتەوە. خۆشەویستان ئێمە لەگەڵتانا بەردەوامین، لەگەڵمانا بن. بۆی کە لەگەڵ ئەوەی کە ئێمە ئەمڕۆ خوانێکی خۆشمان هەیە و کۆمەڵێک میوانی ئازیزیشمان لە میوانە و بتوانین کۆمەڵێ بابەتیش هەیە کە زۆر جار ئێمە گفتوگۆی لەسەرکەین. من بەردەوام حەزەکەم وەکو دەستپێکی ڕۆژ. ئەو بابەتانەی ڕۆژانە کە بەرچاومان ئەکەوێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان لەو پەیجانەی کە سوودبەخشن من هەمیشە وا ئەڵێم بابەتی سوودبەخش بڵاوەکەنەوە پەیجی کورسات دوێنێ شعرێکی زۆر جوانی دکتۆر فەرار پیرباڵی دانابوو ئێمە چۆن بتوانین سوود لەم تێکستانە وەربگرین؟ چۆن بتوانین ئێمە ڕێزی ئەم کەسایەتیانە بزانین؟ چۆن بتوانین ئێمە شاعیر و نووسەرەکانمان، ئەدیبەکانمان بتوانین بە چاوێکی ڕێز و خۆشەویستی و وەفاوە سەیریان کەین؟ قەدریان بزانن. ئا ئنجا هەموو وتەیەکی ئەوان جوانیەکی زۆر زۆری لە پشتەوەیە سەحەر. جا گەر پێت خۆش بێ من حەزەکەم یەک چەند شعرێکی جوانی دانابوو حەزەکەم بۆتان بخوێنمەوە. ئەمە ئی دکتۆر فەرهاد پیرباڵە ئەڵێ لەگەڵ باوکم بەڕێ کەوتم گەیاندمیە ژیان لەگەڵ ژیان بەڕێ کەوتم گەیاندمیە ئەوین لەگەڵ ئەوین بەڕێ کەوتم گەیاندمیە جوانی لەگەڵ جوانی بەڕێ کەوتم گەیاندمیە شیعر لەگەڵ شیعر بەڕێ کەوتم شیعر وەکو خۆم سەرگەردان بوو سەرگەردان بوو نەیانەزانی. ڕووبکەنە کوێ چەند جوانە. زۆر. هاوڕێیان خۆزگە ئێکۆیەکتان ئەدا بە دەنگی سەرکۆ بەخوا ئەمانەی کە پێشم وت بە دەروون وتم ئەگەر میوزیکێکمان هەبوو بەڵام فریا نەکەوتن ئەم جارە گەر شعری خوێندەوە لەگەڵمان بن نا نا ئاساییە ئاساییە دەستان خۆش بێت خێزانێکی زۆر جوانین من زۆر دڵخۆشم یانی هەستەکەم هەموومان ئەمڕۆ توانین لەگەڵ بینەرەکانمانە میوانەکانیشمانە توانین پرۆگرامێکی باش پێشکەش بکەین ئیشەڵا بەو جا بۆ ئەم شێوەیە شعرەش ویستم کە خوێندمەوە یعنی دەستپێکی ژیان چۆنە خۆشەویستی باوک چییە قۆناغەکانی ژیان چییە تۆ پێی تیاپەڕی دکتۆر فەرهاد پیرباڵ چەند بە جوانیەوە سەیری ژیانەکات چەند جوانیش خۆی تێکەڵی ئەو شیعرە جواناکە و ئەڵێ هەردووکیشمان سەرگەردانین یعنی ڕێزگرتنی ئەم نووسەر و ئەم کەسە بەڕێزانە و ئەم کەسە بەتوانانەی کە لەناو کۆمەڵگای ئێمەیا هەن زۆر زۆر گرنگە زۆر هۆشیاریە من هەمیشە ئەڵێم ئێمە کۆمەڵگایەکی زۆر پێشکەوتوین لە ڕووی ئەدەبیاتەوە لە ڕووی هەموو بوارەکانی ترەوە بەڵام پێویستمان بە چیە پێویستمان بۆی قەت یەکتر بزانین بۆ یانی ئێمە کەسێک ڕسمێک دانێ لە تۆڕە کۆمەڵایەتەکان یەکسەر توانین share ی کەین یان لایکی کەین ئەی بۆ ئەم بابەتانە share نەکەین؟ ئێستا بە خۆشحاڵی و باو بووە ئەمە کە دێن ئەو کەسانەی کە وتی جوانیانە کەسە ناودارەکان ئەوەی کە بەسەریان هاتووە بە پێی ئەزموونی ژیانی خۆیان قسەیان کردووە ئەمانە ئێستا بە خۆشحاڵی خەریکە هاوبەشی پێ ئەکرێت لە social media ئەمە زۆر زۆر جوانە بەڵام ئێمە زۆر جاریش سەرکۆ وا نەبێت کە بۆ نمونە ئەها ئێستا ئەم social media فێری یەک شتی کردوین یەک ڕستە لە شتێک ئەخوێنینەوە یەک دیمەن لە فیلمێک ئەبینین ئیتر ئەوە بەسمانە ئەمە وامان لێ بکا بۆ نمونە دەستپێکێک بێت بچین بە دوایا بگەڕین باسی دکتور فەرهاد پیرباڵت کرد یەخوا ئەمەنە قەدری کەسەکانمان بزانین کەسایەتیەکان دڵسۆزەکانی گەلی کورد بزانین کە کەسیان هەست بە خەم نەکات ئەوەنە کە ئەو خەمە لە نووسراوەکانیانە لە بەرهەمەکانیان ڕەنگ بداتەوە. بە هیوای ئەوەی یەکتریش لە یاد نەکەین ئێستا بە تایبەت ئاگامان لە کەسە گەورەکانمان بێت لە کەسە مەزنەکانمان و هەروەها ئاگاشمان لە یەکتری بێت چونکە مرۆڤەکان تەنیا یەکتریان هەیە بە کەواتە بێ ئاگایان لە یەکتری بێت و ئاگاشمان لە هەموو گیانلەبەرەکان بێت دوێنێ هەرچەند بابەتەکە تۆزێک دوورەکەوێتەوە بەڵام مەبەستم ئەو دیمەنانەیە ئەیبینین سەرکە لە پرۆژەکانی با بڵێن یەکەکانی نیشتەجێبوون هەوڵێن ئاژەڵە بێلانەکان ڕێگە نەدرێت بێنە ژوورەوە بۆی کە بێگومان ئەمانە سەرپەرشتی ناکرێن لانێ هەندێک جارە ها بێزاریە بۆ هاوڵاتیان دروست بکەن لە پرۆژەکەی ئێمە ها ئیتر بێچوون بێچووی سەگ تۆزی هاروهاجە بەجارێ پێ شەش دانە هاتووەتە ژوورەوە. ئەوە کە هیچ مناڵان خۆیانیان پێوە سەرقاڵ کردووە ئەم بێچوانە زۆر گوناح بوون سەرکۆ. هەر کەسێک بۆ نموونە خۆی لێ دووڕا ئەگەر هی وابوو لێی تووڕابوو ئەوە کە هیچ مناڵ بێزاری کردبوون دوایان ئەکەوتن ئەیان ترسانن جا ئەمانیش بێچوو بوون لە ناو هەموویانا من خاتوونێکم بینی ئەم خاتوونە زۆر جوان ئەهات دەسی ئەهێنا بەسەر بێچووەکانا جا لەو تەمەنەیا هەموو ئاژەڵێک پێویستی بە مەحەبەتە کە بەداخەوە لە مەحەبەتی دایک ئەگەر بێبەش بوو ئەم مەحەبەتە پێم وانیە لە لای ترەوە بۆی دابین بکرێ گەر سەرپەرشتی نەبێ. ئەمەنە جوان ئەم خاتوونە هات نازی ئەکردن نەوازشتی ئەکردن سەر دەسی ئەهێنا بەسەریانا بڕوا ئەکەی لە هەمووی ئەترسان بەدر لەو خاتوونە. یانی بێچوویەک هەستی بەمە کرد لەلای ئەو خاتوونە پارێزراوە. هات شیری بۆ کڕین، شیر لە قوتووەکان هەیە، شیرێکی بۆ کڕین پیانی دا، ئەمەنە برسی بوون، ئەمەنە برسی بوون بڕواکەی هیچیان لە قاپەکەیان نەهێشت. جا باسی ئەوەم کرد ئاگامان لە یەکتر بێ، ئاگامان لەم ئاژەڵانەش بێ بەڕاستی. بەڕاستی زۆر کەسی زۆر دڵسۆزمان هەیە بەتایبەتی ئەو خاتوونانە هەندێکیان کردویانە بە پیشەی ڕۆژانەی خۆیان چۆن هەر لە ئێوارانە ئەلم شەقامەی پشت ئێمەوە شەقامی دەباشان باشە یەکەی نیشتەجێبوونی لێ بڕوا بکە هەندێک لەو سەگانە کە لەوێن ڕێک کاتەکەی خۆیان نەزانن کە ئەو خانمانە بە ئوتومبیلەکەیان یەن بە سەتڵی گەورە خواردنیان بۆیانە بۆیان خانویان بۆ دروست کردوون ینی زۆر دڵخۆش بۆ لەبەرئەوەی کە ئێمە ئازاریان نەین، لەبەرئەوەی کە نەیەنە ناو شارەوە. ئێمە ئەگەر خۆمان ئازاریان نەین وەڵڵا دڵنیا بەوە قەت ئازاری ئێمە نایەن. جا خۆشەویستان با یەک شتی گرنگتان پێ بڵێم. ئێمە لە کورسات ئەوەی کە هاتوێ بۆ کورسات بینیوێتی. ئێمە چەند ئاژ کۆتری ئەو باسمان کرد کۆترێکی زۆرمان هەیە و ڕێژەیەکی باشیش پشیلەمان هەیە. ئێستا یەکێ لە پشیلەکانمان بێچووی کردووە. بەخوا هەر یەکێکمان و برادەرانیش هەموومان کە لێرەی نگتی کاتی پشووە چین نان ئەخۆین وانە حەزەکەین بچین خواردنی بۆ دانێین چونکە ئیترەو دایکەی کا بە شیر بۆ بێچوەکانی بۆ بتوانین بە شێوازێکی باش ئێمە خزمەتی ئاژەڵەکان کەین چەند سەگێکی زۆر زۆر جوانمان هەیە چەند مریشک و کەڵە شێر و لە گوندەکەی کورسات و پرۆگرامیشمان کردووە لەوێ یعنی وامان کردووە ژینگەیەکمان بۆ ئاژەڵەکانیش بۆ پەلەوەرەکانیش مەڕوماڵاتمان هەیە مریشکی کوردیمان هەیە ئەی جوچکە جوانەکانمان. هەر زۆر زۆر جوانن ئیتر کە ئەچیتە ئەوێ ڕێک هەستەکەی لە لادێیەکی جا بەخوا ئێمە باسی لادێمان کرا هەنێ جار بە ئاگر خواردن دروستەکەن ئەوە خۆ ئاگرەکەی شێف و بۆنەکەی هی کاک هێمن جا ئێرە ئەمڕۆ یەکەم ڕۆژمانە ئەم ستۆدیۆ جوانەیان بۆ ڕێکخستوین هاوکارانمان یاخوا دەستتان خۆش بێ لەشتان ساغ بێ ئەنجا لەگەڵ تەواوی برادەرانمانە و کاک ئارام و کاک مەحموو و هەمووی کاک نەجیب هەموویان لێرەن. کاک ریڤانیش لەو سەرە باشە بتوانین وەکو خێزانێک ئەمڕۆ پرۆگرامێکی جوان پێشکەش کەین بەڵام حەزەکەم وەکو خوانێکی بەیانی من حەزم لە جگەرە ئەدێ بچین. ئەی وتم وتم با بڕۆین سەرێک لێ بن نەکا پێویستی بە یارمەتی بوو هەرچەند بەخوا هەنێ جار یارمەتی دان بەس دەست دەگرێت. بەخێر بێنەوە یاخوا. مانوو نەبی. سپاس دەکەم سەحەر. من پێویستم بە دوو دەستکێشە. ئەوش دەستکێش. لەبەرئەوەی کە وەڵای دوانیش بە من سەرکۆ دوانیش ئەی بە منیش ئەی تۆ ئیشەکەی بە منیش یارمەتیەکەم فەرموو. برژاندنەکەی بەن بە من. دەستەکانت خۆش بێ ئا تۆ برژان عایەدی تۆ بێ باشە بەس وەڵاهی کاک هێمن عەزێت کێشی ئا ئەو جنک جنکەکەمان بەس پێ بڵێ. یەک جار بۆمان تاقی کەیتەوە. بە سەرچاو. چاوانت گەش بێ. خۆی فەنی ئەگەر توانی ئەوە سەر کاک ئارامیش یەت لە نزیکەوە بۆی دەستی تۆ ببینین یان کریڤان لەوێیە. من زۆر حەزەکەم بزانم ئەم نهێنیە چییە ئاوە کە جگەر بەم شێوازە و شێوازە و چکە دووسە جا خۆم کردومە تێکمەوە تۆزێ قورسە ڕینەکەی تخون ناخەم بێ چەند جار دەستێ ببڕی تا فێرەبی. جا ئەمان بڕوا کە ئەمە نەتوانی نەزانی بەکاری بێنی زۆر خەتەر ئەبێ تیژیش بێت سەر کۆگنا. زۆر زۆر تیژ. ئا ئەوە پلەکانی گەورە گەورە دانێ. ئەمە چیە لەسەر ئەم چەقۆیە نوسراوە وەڵایی جوانە. ئەمە برەندە. ئا یەکێک لە کارگەکانە پێشکەشی کورساتی کردووە. دەستی خۆش بێت. دیاری کارگەی نەخشینە بۆ تەلەفیزۆنی کورسات. دەستەکانی خۆش بێ. لۆگۆی کورساتیشی لێوە. ئێ کاک هێمن گیان پێمان بڵێ. سەحەر خان ئەمە شێوازەکەیەتی ئەبێ. من تۆزێ ئێرە چاکەم کاک هێمن. بەڵێ بەڵێ ئەوە چاکە. جگەرەکە و بەڕاستی گوێرەکە نەبێ گوێرەکە تۆزێ ناڕەحەتە و خواردنیشی بۆ کاک دارا ئەگەر پەڕۆیەکمان بۆ بێنی باشترە چونکە ئەو قۆریانە گەرم بووە قۆری کوتیەکە گەرم بووە. بەڵێ کاتە وتت گوێرەکە نەبێت. گوێرەکە نەبێت زۆربەی کات ئێستا لە بێجگەریە خەڵک گوێرەکە بەکارێنێ لە بازاڕا. ئەی جگەری چ ئاژەڵێ باشە یان وەڵای خۆی کە کاوڕ باشە بزنیش باشە بزن زۆر خەڵک لای خۆمان بزن ناخوا بەس جگەرەکەی زۆر زۆر عەجیبە چونکە هەر گوڵێ جوان بێ گوڵایە جوان بێ بزنەی خوا. بۆیە پەندەکەش لەناو خەڵکا بڵاو بۆتە. جا کاک هێمن جگەر بەشێکی زۆر زۆر گرنگی جەستەی ئاژەڵە چونکە ئەگەر ئەزانین نەخۆشیەکی توش بێت زۆر جار جگەرەکەشی ئەو نەخۆشیە کاریگەری لەسەر دانێ بە چیا بزانین یەکەم جار ئەم جگەرە جگەرێکی باشە چون هەنێک جار هاوڵاتی لە دەرەوە جگەرە خوا خۆی نایکڕێ بۆ نمونە نازانێ هەنێ هەنێک نیشانە بێ بزانێ ئەم جگەرە تازەیە نەخۆشە چۆنە ئەمە بە چیا بزانین؟ خۆی لە ڕاستیا دکتۆرەکان کە لە قەسابخانە فەحسی ئەکەن پێشەوەی بیەنە بازاڕ و فەحسی ئەکەن نایەڵن بێتە بگاتە دەستی تۆ کە تۆ بیخۆی. ئەو مۆرە بەڵێ بەڵێ شینە کە لێ بەڵێ زۆربەی حەیوانەکان لە 10 حەیوان هەشت. دانە شەش دانە جگەر دەرەچێت ئەویکەی لەژێر فەحسا دەرناچێت. جگەرەکەی فڕێن. زۆر ناسکە جگەر. بەڵێ جگەر زۆر ناسکە. جا هەر بۆ بۆ ئەوەی کە بە دواتریش باسم کرد. با منم چەقۆیە ئەوە باساک باش بوو بیرخستمەوە لە شاری سلەیمانی و بێگومان لە پارێزگاکانی تریش لە هەولێر لە دهۆک لە زاخۆ لە هەڵەبجە لە هەموو شار و شارۆچکەکانی تر چەند شوێنێکمان هەیە ئەم شوێنانە بوونەتە شوێنێک کە حەزەکەین بچین بۆ خواردن بۆی ئێستا بۆ نمونە کاکە نوری جگەرەچیمان هەیە باشە چەند ساڵە لە خواروی بازاڕی دۆلارەکەی ئێمە پێڵێن سەرکۆ لەوێ ئەزیەت کێشە با من ئەو برژاوەکە جگەر بۆ نمونە کاک شێرەی تەپڵمان هەیە باشە چەندین کەسایەتی ترمان هەیە ئەجا جوانەکەی ئەوەیە دوکانەکەیان زۆر بچووکە باشە بەڵام نەوە بۆ دوای نەوە هەر خەریکی ئەم پیشەیە. وە بە ئیشی باو باپیران. یانی پیشەوەرەکان لە ناو شاری سلێمانی بە تایبەتی لە خواردن ئامادەکردن و برژاوەکانە ئەمەیان بۆ ماوەتەوە جا جوانترین شت چییە کە ناچیت لە ناو دوکانەکە ڕەسمی باپیریان هەڵواسیوە ڕەسمی باوکیان هەڵواسیوە. کەسایەتی و وەرزشکار و خۆیان موعجیب بە کێ بوون و هەموو ئەمانە هەڵواسن. ئەوانەی کە چەند سەردانیان ئەکەن ڕەسمیان لەگەڵ ئەگرن و هەڵیواسن یانی نەریتێکی زۆر جوانمان هەیە و هیوادارین هەمیشە کە ڕاستە خواردن زەروریەتە ڕۆژانەیە بەڵام چێژ وەرگرتنیشە لە هەمان کاتە و لە هەمان کاتیشە خۆشی دەربڕینە ینی تۆ کەسێکت دێتەوە لە دەرەوەی وڵات کەسێک میوان تاڵی دەی با ئەمڕۆ لە ماڵ و نان نەخۆین چینە باشی وەلای کاکێ من باشە ئیترو کاتە گەر تۆزێ لای کاکێ من چەند جارێ نانە خوارد بێ پێشەوە تەلەفۆنی بۆکەی کاکێ من ئەو میوان ئاگاو لێم بێ شتی جوانمان بۆ دابنێ باشە. بەیانیان سەعات چەند تۆ خۆت دەیکەیتەوە کاک هێمن نانی بەیانی بەڵێ بەڵێ نانی بەیانیمان هەیە هەیە تا سەعات دوو ئێمە لە سەعات چەنەوە ئەیکەنەوە؟ لە شەش و حەوتی بەیانیەوە ئیتر خواردنمان هەیە تا سەعات دووی دوای نیوەڕۆ. باشە جا لای خۆمان ئەمە کەلتور بووە وایە؟ چون ئەم وڵاتانەی عەفوم کەی ئەم ناوچانە ئەمە هەر کەلتورە لە ئێران تورکیا عێراق خۆمان ئەبینین کە ئەمە وەکو کەلتوری لێ هاتوو هاوڵاتیان بەیانیان دێن برژاوە ئاگرەکە ئامادەیە گەر خوێت کرد سەرکۆ گیان چەقۆم لە بەدەستەوەی ئاگاو لە من بێ وایە بووە بە کەلتور؟ بەڵێ بە تاکیدی هەموو وڵاتەکان ئێستا زۆربەی کات تۆ هەر دیقەت بە ئێستا بە تایبەت ئەم خواردنە خواردنی برژاو لە زۆربەی وڵاتەکان چای تیایە وەنا کاک دارا؟ بووە بە کەلتور. ئەوە لە تورکیایە و لە ئێرانە لێرە بە تایبەت لە سلێمانی خۆمانە ئەوە ئیتر وایە خەڵک حەزیان زۆر لەسەرە. بەڕاستی خەڵک زۆر حەزی لە برژانی برژاوی بەیانیانە. بەڵام جا من کاتێک کە زانیم بەڕێزت دێی هەنێک شتم خوێندەوە لەسەر وتم بزانم چۆناو چۆنە بەکارهێنانی جگەر چۆن هەنێک جار پزیشکەکان ئەڵێن بۆ نمونە ئاگاتان لە خواردنی برژاو بێ بۆ بەیانە باسی لەوە کرد کەسانێک کە بۆ نمونە کلسترۆڵی خوێنیان بەرزە ئەمان ئاگایان لێ بێ، بۆ نموونە زۆر بۆ بەیانیان بەکاری نەهێنن باشترە جگەر یان لەژێر ڕاوێژی پزیشکا بێت ئەم بەکارهێنانی گۆشت و برژاوانە بۆ ئەوەی کە گرفتیان بۆ دروست نەکا. ئاگرەکە ئامادەیە. چەوری لێ ئەیەی سەحەر تۆ لەگەڵ کاک هێمن با من ئەچمە لای جێگر و دەروون با ئەو مایکەم نازانم هەستەکەم کێشەیەکم هەیە. چەوریەکە تەڕی ئەکاتەوە نایەڵێ وشک ببێ. سێ چوار جنکە لێدا و چەوریە لە بەینیا. بەڵێ بەڵێ. باش. هەشە حەزی لێی نیە هەر لە. حەزی لە چەوری نیە بەس ئیتر. کاک هێمن من ئێسا ئەبینم ئەم چەوریە ئەیهێنن توێ توێی ئەکەنەوە ناسک ئەیبڕن گۆشتەکە یا جگەرەکە ئەخەنە ناوی ڕۆڵی ئەکەن ئینجا ئەیکەن بە شیشەوە شل شل ئەکوڵێ نەرمە نەرمە لەسەر ئاگرەکە جوانە هەر زۆر زۆر بەتامە بەس بەخوا تۆزێک مەترسیدار نیە نا چەور نابێت؟ بە قەناعەتی من ئێستا دکتۆرەکان زۆربەی کات چەوریە نووسن بۆ نەخۆشەکان ئەوانەی شەکرەیان هەیە دووک بە تایبەتی. ئەها باشە ئێ دوایەوە ئێستا بەیانی باشترە ئەمە بە هیچ نانی تازەوە بخورێ برژاو بەتاکید من چیتری لەگەڵا بخورێ؟ دوکانەکەم ڕێک لە تەنیشت نانەوایەکایە بە نانی گەرمەوە ڕێک یەکسەر لەوێ نانەکە مشتەریەکە وەرگری خۆی نانەکە هێنێ. جگەرەکەی ئێ ئامادەیە؟ بە شیشەوە بکەی. ئامادەیە. بەس سێرێکی کاکە من سێرێکی ئاگرەکەم بۆ کەی؟ لە خزمەتم. بزانە باشە یان مەزبووتە هەڵی کەم تۆزێ یان نایەوێت؟ هەڵی ئەوێ یەک تۆز هەڵی کە هەوا لێیە عەیبی نییە. ئێ بیێنم. ئەرەوەڵا جگەر بە پیازەوە خۆشە بەس بە پیازەوە پیاز ناخورێ بە کەوریشەوە خۆشە جاران بە کەوەرەوە پیاوە بە تەمەنەکانیان خوارد بەس بەس خوێی کە بۆ بەس بە پیازەوە جگەر بە تەماتەوە ناخورێ ئاواش بۆ ساردە یا بە تەماتەوە بە تەماکاتەم تەماتانە هەرچەندە بە قەینا بە جیا ئەیبرژێنن بە نانەوە خۆشە حاشایشی خوا بە تەم حەزی لێیە تەماتەی بەخوا جگەر یانی پیاز. بەس پیاز. لێرە لە سلێمانی وەڵای لە هەموو شوێنەکان. ئەسە ئەو پیازەی تۆ لەتی کردوە چاکە بۆ جگەر چاکە بە وردی خۆش نیە ئەها یەکسەر پاروو بێ بچێتە. بیخۆی یەکسەر بیخۆی چێژی لێ بەڵام ئەگەر دەوامی هەبوو نەیخوا بەخوا کەسەکە سەر سپیەکە یان سوورەکە. هەنێک جار ئەشی برژێنن لەگەڵی. وەڵا برژێن بۆ کەباب خۆشە برژاندنەکە. ئەها لەگەڵ ئەمە خۆش نییە؟ ئەمەیان دڵ بوو یان گورچیلە بوو؟ گورچیلەیە. ئەوە گورچیلەیە و ناوپەنچکە و ئەوەیان دڵە. ئەمەیان دڵە. ئەمەشیان گۆشتە. ئەمەش پارچەکردنەکەی کتاب حسابات و کتاباتی خۆی هەیە وایە؟ پارچە پارچەکردنی گورچیلە. سەرکۆ ئەزانی ئەم گورچیلە وەڵا ئەڵێم با سەر لە کاک هێمن تێک نەیەن خۆی بێ ئەو شێوازی جنینەکەی. ئەمە ئەمە زۆر ئەبێ چەوریەکەی لەگەڵا بێت گورچیلەکە چەوریەکەی خۆی لەگەڵا نەبێ خۆش نییە. باش ئەمە هیچ ئاژەڵەکەم گورچیلەکە. ئەمەی کاوڕە. تۆ ئەیناسیتەوە؟ بەڵێ بەڵێ. هیچ ئاژەڵەکە. باوەڕەکەی قەس. هەر ئاوا بە گەورەیش ئەیکەی لە شیشەوە؟ ئەبێ گەورە بێت تۆزێ ئاوار بێ. کاک هێمن ئەمە ئاگرەکەی زۆر بەهێزە. ئەگەر خۆت جگە جگەر زۆری ناوێت. ئەمە تەواو. هەر یەکەوە لێیە ئاگرەکەشی کێشەی نییە کێشە برژا هینەکەیەتی کە تۆ بزانین بیبرژێنی. نانا سەرکۆ لێی ئەزانی مادامە ئەڵێی زۆر نابێ وەرە کاک ئارام وەرە پێشەوە وەرە بزانە چەند جوانە ئەو جگەرە. ها با لە نزیکەوە بینەرەکانمان بیبینن بێ ئێوە ناخۆش. وشکی کەمەوە کاک هێمن گیان. فەرموو. بێ زەحمەت ساکان ئەمە. سا پێویستە بیکوژێنمەوە. جا بەرنامەکە لە دەرەوە بکرێت بێگومان ئیتر مێشوولە و ئەمانە ئەبێت. ئەمەش ناوێت. ئەشە حەزێکا هەوایەک لێیە. هەیە زیاتر حەزەکا برژێ ئێستا بەعام خەڵک زۆر حەزی لە برژانە وە زەرەریشی هەیە برژانی زۆر. بۆنەکەی برادەران هەر کەسێ حەزی کرد توانن بێن بۆ لامان ئەنجا ئەوە ئێستا لەوانەیە هین لانە لانە سێرمان کا لەگەل لانە و ئاری زۆر ئەچین بۆ قەناعەتەکەی بەیانیان جگەرە برژێنم سەحەر خان هی وا هەیە لە جادەی پیرەمێرد ئەڵێ بە بۆنەکەی دوکانەکەم دۆزیتەوە. ئێمە بۆ بۆنی جگەرەکە. کاک هێمن لەگەڵ لانەیا شتێکمان هەیە کە نیۆڕوانی ئەڵێین لانا ئێستا گەر بینەرمان بێت ئەڵێن بڕۆین بۆ چس ئەها کە لە شەکەکەی تۆ ئا زۆر خۆشە جا هیچ زۆر حەزی لە برژاوە ئەگەر ساوی وەرە بۆ کوردستان. بکەین بیەین بە هاوڕێیان فەقیر تا ئەمە بەرنامە ناوبڕێ وەرگن ئەمە سارد دەبێتەوە ئا خۆت بیکە بە نەکەوە کاک هێمن ئەوە ئا ئەوای لێکەن. ئای دەست خۆش. ئەمە. ئێستا تاقیەکەینەوە باسا گیان. ئەوە من خۆم بۆ داناوە. بەڵام بەخوا بە دەستکێشەوە تاقی ناکرێتەوە. دەستکێش لابەین؟ ئەرێ وەڵا سەرکۆ بە دەستکێشەوە چۆن نانەخورێ. ئەوە کردی بە بابۆڵا. ئای دەستەکانە خۆ. ئای دەست خۆش. وەڵا کاک هێمن گیان. ئاوا بیخۆین. تۆ بە. بەس ئەمە زۆر. ئێستا ئینگێکەم بۆتان. ئەوە تەواو. سەحەر خان بێنی با یەک وەڵا پارچەکی بچووکیشی بەی بە من مەمنون تەبم. با بێن بە یەکێ لە هاوڕێیانمان کاک ئارام گیان هەر لە جێوە سەرقاڵ بە. ئارام گیانەوە بخۆ بزانە چۆنە. تاقی بکەوە گەرماو گەرم برژاو ئەبێ گەرماو گەرم بخورێ کاک هێمن حەیفە بەخوا سارد بێتەوە. ئێستا دێنێ. دەستت خۆش بێ بەڕاستی زۆر بەچێژە. عافیەتتان بێ یاخوا ئەمە جگەری کاوڕە. بەس کاک دارا گەر شتێکی دەشۆردن بێ شتێکمان بۆ بێنی لێتی باشە. نەخوا کاک هێمن ئا ئەمە حەیفە بەدەم قسەکردنەوە دابنیشی بیخۆی ئەبێ بە تەنیا بێ ئەوەی ها قسە بکەی دابنیشی بە دیاریەوە. وەڵا جگەر بە تایبەتی ئەم جگەرە ئەم جگەری کاوڕە یانی چەنێکە خۆی کێشەی نیە بەس دوگی لەگەڵا بێ بەبێ دوگ خۆش نیە. وایە ناسکتری ئەکاتەوە بە چێژتری ئەکاتەوە. تەڕی ئەکاتەوە یانی ئەو جگەرە چێژی تامێکی تایبەتی ئەیاتێ. جا کاک هێمن زۆر کەس. تەواو یان نا ئەوە ماوێتی گورچیلە تۆزێ بەقوەتترە لەوی. بیت دەستەکانە خۆش بێت هاوڕێیان کێ وەری نەگرتووە کاک خەڵکی سلێمانی زۆر جگەر خۆرن زۆر. بێ بە کاک دارا. برژاو خۆرن کاک دارا وەی لێ وەرگرە. یانی شتێکە لە ڕۆحە ئەمێنێتەوە ئەوە نییە بڵێ جیلی تازەیەت و لەبیر یەکێ کەش برژاو بخوا. ئا یەک پاروم بۆ بکە بەیانی پێس بەر لەوەی دەست پێ بکەین زۆر لە هاوڕێیانمان ماندوو بوون با بۆیان بەرم باش نییە؟ ئەی دەستەکانت تێکە خۆش بێت. زۆرن. ئیسا با ماکەم بە پار. قەنە پارچە پارچەیەکە لە ناوەڕاستەوە بۆی کە بە هەمووی بگا. ئەی دەستەکانت خۆش بێ. دەستە خۆش بێت. کاک هێمن جا ئەم کەسانەی کە حەزیان لە برژاوە هەنێکیان حەزیان لە چەوری نییە من سەرەتا چەوریم ناخوارد سەرکۆ ئیترا ها مەسەلەن زۆر حەز لێ نییە و ئەمانە بەڵام جارێکیان تاقیم کردەوە براکەم وتیتی تۆ پلێ لە جگەرەکە تێکەڵ بە هینەکە کە بزانە چۆن ئەو تامە ئەمەنەی تر زۆرە بێ لە دەمتا بەڕاستی وایە. نانا تامی زیاتر هەست بە تامی برژاوەکە ئەکەی کە لەگەڵیای خۆی. تەئکید یانی دووگەکە ئەو چەوریە زۆر جاریش ئەچین ئەوانەی کە ئیتر ئێسا بۆ نمونە خۆم ڕێزاکەم ئەڵێم با دووگی تیا نەبێ خۆی یەکسەر پێم ئەڵێ ئاخر پێویستی پێیەتی جگەرەکە بۆی وشکە بێتەوە وشکە بێتەوە من ئەچم ئەما بەم بۆ جێگر و نەجیب خواردنیشیا یەعنی تۆ ئەگەر چەوریەکەی لەگەڵا بێ پارەکە زووتر قوتیەی ئانی ئاوی ناوێ. ها ئەوانەی زۆر هیلاک بوون وەرە ناو دەمت تەڕەکاتەوە باشترە. تەبعەن ئێوە لە تەکنیکەکان زیاتر زانن چی واکا تامەکە زیاتر خۆش بێ بەس یەک شتی هەیە کاک هێمن کە لە ماڵەوە جگەر ئەبرژێنی بۆن ساردێک بە قاچاخەکە بۆ ئەی خۆت ڕاستی ئێمە دەستەکانت خۆش بێت کە ماخوا لەبیرمان نەبوو خۆت عەزێت کێشیت کاک هێمن ئەو بۆن ساردە چۆن لە قاپ و قاچاخەکان بکەیتەوە ها شیشەکان بۆ نەگرێ بۆ ئەو بۆن ساردە. خۆی گۆشت بە عام لەگەڵ مریشکە پەلەوەرەکانا هەمووی بۆ ساردی هەیە بەس تۆ ئەبێ ئەو کاتەی کە گۆشت ئەخۆی گۆشتی برژاوە خۆی یانی چاکیەکەی بە تایبەت ئەبێ شوێنێک هەبێ ئەو بۆ ساردە بچێتە ئەو مەنتیقەوە هەموو مەتبەخەکەت نەگرێ. کاکە من بەسێتی. ئا دەست خۆش. بۆ خوا وتم سەرەتا وتم من شارەزای برژانم. نا ئەوە ئەبێ پرس بۆ ستاک بە تایبەتی گورچیلە و دڵ و خۆشتانە چکە تۆزێک زیاتر یەوێ ها سا چۆن ورد دەبێت. ئایا. جا من با چاکەتان بۆ ئامادە بکەم. ئەبێ شوێنێ هەبێ یانی مەجموعەی شتێ هەبێ بەس تایبەت بێ بە ئەو گۆشت و. نا ئەم تەختە و شتە هەر خۆی تایبەتە بەوە. یانی تێکەڵی شتەکانی کەی نەکەی. ئیتر دوایە هەر ئەمێنێتەوە بەڕاستی تۆ گۆشتە خۆی هەتا ئێوارە لە بۆنەکەی لە دەست بەڵێ بەڵێ جامە جاران وەستامان هەبوو کە کەبابێکی ئاینە بەیانیان ئەوی نابێت تاکو ئێوارە دەم و بشۆی لە بەرەوەی تامەکەی لە دەم تا بێ. شتێکیش هەیە لە سلیمانی کاکێ من ئەیانو هەرچی ئەچوو بۆ کەباب خواردن دەستی نائەشۆرد جا پیاوانیش کە هاتنە دەرەوە ئاوا دەستێکیان بە ڕستن ئەڵێن ئەنا بۆی بۆنی کەبابی لێ بێ. تەزبیحەکەشی دەستیشیان ئاوایەکیان لێ ئەکرد لەبەرئەوەی تا ئێوارە وەکو عەتر بۆنی بۆنی گۆشت بۆنی کەباب لێ بێ. یانی زۆر نەریتی جوانمان هەبوو لە ڕابردوو یانی ئەمانەش هەمووی پەیوەست بوو بەوەی کە ئێمە چەند تێکەڵ بووین یانی وەکو کۆمەڵگا کۆمەڵگاکەی خۆمان هەر لە بۆ نمونە بە جادەی پیرەمێردا بڕۆ بۆ لای بەردەکی سەرا و مزگەوتی گەورە و ئەو کۆڵانە باریکانەی خانەقا و چەندین دوکانی بچووک و خواردنی خۆش و بەربەلەدێکە و سەوزە و میوە کاڵی بەربەلەدێکە یەکسەر سەوزە و میوەی تازە و یەتە بەرچاو بیکڕیت ئێستاش خەڵک زۆر ئەچنە ئەو پاروە با بەین بە یەکێ لە هاوڕێیان سارد نەبێتەوە توخوا وەڵا وابزانم باساک نەیخوارد باساک گیان وەرە بۆ لای من. با من ئەوەنە نەیەم بۆ سەر. ئەم چاکەم خستۆتە سەری. سەرکۆ خۆی برژاو با سارد نەبێتەوە توخوا حەیف ئەمەیان با تا لامنە لەمە تاقیکەنەوە گورچیلە بێ نان خۆشە وایە؟ بەڵێ بەڵێ خۆ هەر جگەریش بێ نان خۆشە بەس تر هیوا هەیە بەیانیان برسیەتی نانەکەی لەگەڵا خۆ خۆی نانەکە زەرەری نییە کێشەکەی ئەو سۆدە و شتەیە تێکەن ئەنا نانی هەورامی بێ یان نانێک کە خۆ دروستی باسا گیان. سۆدەی تێ ناکەی چەنێکە خۆی بیخۆ. وایە. ئارام گیان ئەو بابە باسە. خۆی ها هەنێک جار ئێستا بۆ نمونە گورچیلە گۆشت ئەمانە هەر ئاوا پار بێنان بیخۆی خۆشە بەڵام کەباب ئەبێ بە نانەوە بخورە نازانم من ئەبێ کەباب بە نانەوە بخۆم. کەباب من هەر وتومە ئەبێ ئەبێ نانی پارچەی نانی لەگەڵا بخۆی. جا ئەها ئەیکەن بە بابۆڵە دەهەنێ لە بەس بە بابۆڵەش خۆشە ئەنا بە قاپ خۆش نییە بگیرێتە قاپەوە و سێ چوار کەباب سارد دەبێتەوە. کەباب یەک دانە بخۆ دوای کە تەواو بوو بۆ بڵە وەستا کەبابی گەشم بە کەبابیش بەڕای من پیازی تێکەی تەنیا وایە ئەوەی کە ترشیات و شتی بە وردی و کەرەوزیشی لەگەڵا بێ کەرەوز کەرەوزیشی لەگەڵ دوایە کەرەوزەکە بۆنی زۆربەی بۆنە کەباب و پیازەکە لە دەمتا نایەڵێ یانی. لە هەورامان پیازی تێکەڵەکەن کاتێ قەر قیمەکە لێ ئەیەن. خۆی کاتی خۆی سیریان تێکەڵ ئەکرد مەحشیان ئەکرد بە سیرەوە بەس ئێستا بە عام خەڵک سیر ناخوا پیاز و بیبەر و ئێستا لە هەورامان گوێزیشی تێکەڵ ئەکەن. ئەرێ تۆ نانت خوارد کاک هێمن؟ بەڵێ بەڵێ. شتێک ئێتا دەبا چایەکیشم پێشکەش دەست خۆش دەست خۆش. سەحەر ئەمە چاییەکەیە کە حەزت لێیەتی. وەڵڵاهی من نایخۆم سەرکەو قوربانی دەستت دەسەکانت خۆش بێ وەڵڵاهی تازە تێ شەکر هە قاوەکەشم خوارد خۆی لە ئەسڵا جگەر نابێ لەگەڵ ئەمانە بخورە. باشە. کاک هێمن پێمان بڵێ جەنابت ئەم پیشەیە زۆر کەس بە ئاسانی ئەزانێ هەر لای وایە شیشەکە لێ بیت و بکەیتە سەر ئاگرەکە و باوەشێنێکی بکەیتەوە بەڵام زۆر جار ئەڵێن فڵان شوێن ڕاستە کەبابیە بەڵام چێژی نییە زۆر جار مشتری لێ ئەتاکێتەوە دەستاو چی وا ئەکا؟ دەستاوەکە لەوەشا دەورە. من ئەوەڵی بەرنامەکە کاکێ من ناساوتم دەستاوێکی خۆشیە ئەوەی. ئەم دەستاوە ئەبێ لە خوێن تا بێت یان فێری ئەبیت؟ وەڵایی بە مناڵی وەستاکە زۆر عەزێتی یابی تاکو فێر بووبێتی. ئەوە کە تۆ شاگرد بووی ڕۆژانە چەنت هەبوو کاکێ من؟ وەڵا بە خۆڕایی ئێمە هاوینان باوکمان بەس بۆی فێر بیت؟ وەزعیشی باش بوو بەس ئەی بڕۆن هاوینان بردین بۆ ئیش بۆ لای وەستای وەستا با ئەمە لابێ هەتا تەواوە بی بە بەخۆڕا ژار وابوو نانیشی نەیەنێ نەما. خۆی ئەو سێ ئەو سێ مانگەی کە سێ مانگی هاوین مەکتەب کە هاوینە کە مەکتەب تەواو بوو ئیتی وای لێ ناهاو یەکسەر مناڵ وەکو ئێستا یەکسەر ڕاکا بۆ ئایپادەکەی یەکسەر باوکی ئەیبردی ئیشێکی جوان پیشەیەکی جوانی فێرە کردی بۆی کە لە داهاتووە پشت بە خۆ بەستی. ئێستا کاک هێمن ئەوە کاک هێمن ئەوە یەکێکە لەو نموونانە. پەیوەندی بە بارودۆخی ماڵیشەوە نەبوو لە ڕووی ئابووریەوە. زۆر جار باوکەکانیان با فێر بێت لە دەرەوەی ماڵ. هەموو کەسێ بوایە ئیشی بزانیایە. کاک ئارام ئەڵێ تۆزێک ڕێک بوەستە گیانم ببورن ببورن من ئەو شانە چیە دامداوە نازانم ئاوا باشم بەرامبەرم باشە جا کاک هێمن ئێستا بەڕێزت پێمان بڵێ ئا ئەمە ئەگەر کەسێک حەزی لێ بوو فێری بێت چی بکات؟ خۆی من زۆر بەی کات مشتەریە بۆ لام ئەڵێ وەستا من لە ماڵەوە هەرچیەکەم فێر نابم ئەوە چی بکەم فێر بم. بۆ نمونە کەبابەکە دەرەوەی برژاوە ناوەی کاڵە. ئەبێ چی بکرێ بۆ برژان تەکنیک چیە؟ جا من ئەوەم ئەوەت بۆ باسەکەم ئەڵێم وەڵا ئەبێ ئەبێ تێگەیانی تەومانە بین ئیشەکەمانەکەین بۆ ئەبێ خۆی ڕاستیەکەی سەحەر خان ئەبێ ئەگەر لە ماڵەوە کەبابە کرد کەبابە کرد قیمەکە لای کەبابچیە بکڕی. ئەو بۆچی نازانین ئەو قیمەیە دروست کەین؟ خۆی شێوازەکەی دی. قەسابەکانیش هەنێ جار بۆت تێکەڵەکەی نەکەن بەس هەر ئەوە نیە. نازانێ ئەویش نازانێ ئەبێ لای کەبابچیە بیکڕی تۆ چەنێک دەوێ ئەو پەڕی دوو کیلۆ یا کیلۆیەک دەوێ بیکڕی وە لە ماڵیشەوە بچووک کەبابی بچووک لێیە با قورس نەبێ ئاگرەکە بیخاتە خوار و هەموو مهمی کەبابەکە لە هەواکەیەتی. ئەبێ چۆن بێ هەواکەی؟ هەواکەی ئەبێ تایم بێت نیوەی لە ژێر کەبابەکەوە بی نیوەی لەسەری کەبابەکەیە ئیتر هەر چۆنێک بێ ناکەوێتە خوارەوە. ڕاستە دەست خۆش بێت تۆ لەگەڵمان نابیت بێگومان خواردنێکی زۆریشمان ماوە ئێمە لەگەڵ ئێوە بەردەوامە بین بێگومان کۆمەڵە میوانیشمان هەیە سا لەوانەیە سا لە کورسا دانیشتون سێرمانەکەن دڵنیا بن ئەگەر ئێوەش هاتنە ئێرە حەزتان لە چا بوو حەزتان لە خواردن بوو ئەوە کاک هێمنمان لەگەڵایە پێشکەشتان یەکەین و ئنجا گفتوگۆکانیشمان ئەکەین بەڵام چایەکە هەر هەیە. چا لە هەموو شوێنێ وەڵا ئەشکەی فەقیر خواردن ئەگەر برسیان بوو ئەگەر نانیان نەخواردبوو. چون بە قەولی کاک هێمن وتی لە کوێوە بۆنی خواردنەکە ئەکەن؟ من خۆم لە مەڵکەنیم لە پیرەمێردەوە هاتووە بە شوێن بۆنەکەیدا دۆزیەتی بۆنی جگەرەکەی. زۆر باشە.